بەڕێزان هەچ پرسیارێکتان هەیە لەسەر بەخێوکردنی باڵندە تام لایڤە بەردەوام بێ لە خزمەتای. لینا بەی بای. بەڕێزان تام لایڤە بەردەوام بێ هەچ پرسیارێکە بێ لەسەر باندە لە خزمەتای سڵاو سەر چاو کاک ڕێ بە کاک ڕێبین سڵاو لە بەڕێزیشت هۆکاری دروستبوونی دەماری شین لێ کی کەناری چییە چارەسەری چییە کاک ڕێبین هۆکار زۆر زۆرە بۆ ئەوە هۆکار زۆر زۆرە خۆراک خۆراکی تەواوکەر پاک و تەمیزی ئاوی پاک و ئاوی پیس ئەمانە هەمووی هەمووی هۆکارە بۆ ئەوەیە گواستنەوەی نەخۆشی لە باڵندێکەوە باڵندێکی کە هەموو باڵندەش وەکو مرۆڤ وایە چۆن مرۆڤ زۆر هۆکارەوەی بۆ یە تووشی هەچ نەخۆشیەک بێتی کاتیەویش بە هەمان شێوەیە بەس ئەبێت زوو بزانی هۆکارەکەی چیە و چارەسەری بکەیت کاک محەممەد سڵاو لە بەڕێزیشت کاک هیلال شەو باش کاکە هیلال گیان کاک کوڕەشا شەوی بەڕێزیشتان باش کاکە کوڕەشا کۆکتێل کاک هیلال خواردنی کۆکتێل بەڕێزم هەیە لای ئێوە کاکە هیلال گیان ئێمە تێکەڵێکمانەیە خۆمان تێکەڵیەکەی کۆکتێل کاکە حەمە سەید سڵاو لە بەڕێزی شێت کاک عەبدوڵڵا عوسمان سڵاو لە بەڕێزی شێت کاکە عەبدوڵا گیان دوو کۆکتێلم هەیە ساڵانی پێشوو بەچکەیان هەڵیهێنا بەڵام وا بۆ دوو ساڵ پیس ئەکەن و کارەکەی نێرەکەیە کاک عەبدوڵا مادەم مێکاکانی مێکە هیچ کێشەیەکی نییە و خەتاکە لە نێرەکەوەیە گەر بنووسی هۆکاری تەڵقیح نەکردنی هێلکە هەموویمان باس کردووە کاک سەیفی زۆر سپاس دەکەم مەمنونتم کاکە سەیفی گیان لەخوا بەزیاوێ هیوادارم ئێوەش باش بن کاک محەممەد کاک سۆرانۆکاری چییە کەناریەکەم هێلانە دروست دەکات و خو دەکات و زۆر سپاس هۆکارەکەی ئەوەیە کە گەرای بە تەواتی دانەبەزیوە چونکە کاتێک خۆی هێلکە بکات ئیتر بزانی هێلکاکای تر هێلانەکە بە تەواتی ئەچنێت یا بە تەواتی ئامادە بوو لەوانەیە ئامادە بوو بێ بە سەیرکردن بەڵام وەکو گەرا گەرای دانەبەزیوە نێر و کەم نێر و کەم نا کەمان تێناگەم کاک بی کاک تاتە کورد سڵاو لە بەڕێزیشت فەرخە فندسم زۆر ئەمرن هۆکار زۆر زۆرە باسی هۆکاری مردنی بێچوومان کردووە بنووسی هۆکاری مردنی بێچوو من ناتوانم ئێستا بڵێم هۆکارەکەی ئەوەیە ئەگەر مەبەستی ئەوەیە بێچوو هەڵیەت و ئەمرێت یا لە یەلکا ئەمرێت یعنی ئەمانە هەمووی جیاوازن باسی هەمووشیمان کردووە گەر لە گۆگلە بنووسیت هەمووی تایە کاکە پژار سڵاو لە بەڕێزیشی مامی من بووکە سوورەم هەیە ئەمەوێت بکەم بۆ جووتکردن چۆن ئامادەیان بکەم کاک هەر بنووسە قۆناغی ئامادەکردن قۆناغی ئامادەکردن دایمەن نێرەکان پێش مێکان ئامادە بن هەموو کاتێک باشترێکە قۆناغی ئامادەکردنی باڵندە بنووسە باوەڕ بێ لەوانەیە پانزە بۆ شانزە بابەتم بڵاو کردوێتەوە ئەگەر لە گۆگلە بنووسیت کاک هیلال بانی کاک سوان کۆکتێل نەخۆشی وەی هەیە بۆ مرۆڤ کاک هیلال ئەوەی من بیزانم مەگە مەبەست سەدە پێ و ئەوانە بێت بڕوا بێ من زۆر پرسیارم کردو لێرە و بابەتێکیشم داناوە ئەگە بنووسی ئایا نەخۆشی سەدەب ئەگوازرێتەوە بۆ باڵندە باسمان کردووە بۆ حسابە بواە بواە ئێمە و خێزامان هەمووی نەخۆش بووینە کاک ڕعی ئەو نەخۆشیانەمان بگرتایە بەخێوکەری واژەیە بۆ 45 ساڵە بەخێوێکە لە ئەڵمانیا لە ئەوروپا پرسیارم کردووە کەسیان کێشیان نییە کاک ڕابین ئەرگۆشی مامۆسا ئەگەر کەناری ئەڵلقەی لە قاج نەبێت چۆن بزانی کە لە تەمەنی نایزانی کاکە ڕێبین گیانی وایڵێ بە قاچی ئایزانی یا بە نایزانی تەیری وا هەیە خزمەت کراوە باش خزمەت کراوە یا بونیی خۆی وایە سەیری قاچێکەی لە بێچوو لەوانەیە تەمەنی سێ چوار ساڵیش بێ بە پێچەوانەکەش هەر عەینەن شت تەیر وایە بە پیس و پۆخەڵی ڕاگیراوە مەلەی پێ نەکراوە خزمەتی باش نەکراوە سەیری قاچێکی تەمەنی ساڵێکە بەڵام لەوانەیە چوار ساڵ بێت. کاک لاوە و نالی سڵاو لە بەڕێزیشت سەر هەردوو چاوم. شوشە سڵاو لە بەڕێزیشت خورماخۆریەکم هەیە دوو مانگە تولەک ئەکا و چاک ئەبێت و دووبارە دی بە سەرما و گەرماوە هەیە بەڵێ پلەی گەرما ڕووناکی خۆراک یعنی ئەم سێ شتە کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر تولەک تەواوبوون یا تولەکردن زۆر جاباری دەرونی باڵندەکەش دەورە بینێت. کاک کوڕەشا مامۆستا قاچی کەناریەکم شتێکی زەردی لێ هاتووە قاچی شین بۆشم چەور کرد بە فازەلین چاک نەبوو چارەسەرێکم پێ بدەن ئەبێ بزانین ئەو زەردێ چییە کاک کوڕەشا من ئێستا لە خۆم و ناتوانم بڵێم ئەبێ بیبینم ئەگەر وێنەیە شتێ بنێری لە خزمەتە سڵاو لە بەڕێزیشت غەندورە یان کۆکتێل یان تەرەحوب کە زۆرتر ماڵی ئەبن ئەگەر بە پێچووی بیکڕی هەمووی ماڵی ئەبێت هەمویان ماڵی ئەبن وەکو یەکیش ماڵی ئەبن کاکە حەمە سەید گەنمی کوڵاو ئەیەم بە تەیرەکانم سوود و زیانەکانی چین لەم چەندێک لە بەردەمیانە بێت باشە ئەوەنە لە بەردەمیانە بێت کە بۆ ڕۆژە بیخۆن سوودی و تەمام خۆی هەیە بەڵام ئەتوانی هەر دانەکەی خۆشی بۆ بکوڵێنی ئەبێت بەڵام وا باشتێکە شتی کەشی لەگەڵا بکوڵێنی ئەگە بتەوێ لە هەموو لایەک و سوودی لێ بینێت چکە هەر جۆرە تۆ و سوود و تایبەتمەندی خۆی هەیە کاک ئوف ئێچ سڵاو لە بەڕێزیشت ئاساییە کۆکتێل لەم کاتە تولەک بێت وەکو ئاسایی ئاسایی نییە بەڵام ئاساییە هەموو باڵندەیەک لە هەچ کاتێکا بێت بەهۆی ڕووناکی و پلەی گەرما و خۆراکەکەیەوە یاخود بەهۆی هەچ کاریگەریەکی کەشوهەواوە بێت کە با بڵێین ئاوا گۆڕکێیەکی خێرا زوو زوو بیگۆڕێت یاخود ئەو سێ شتە کاریگەری تەواوەتی ڕاستەوخۆی هەیە لەسەر تولەکبوونی باڵندە. کاک ڕێبا کاک سۆران جوتێ غەندوری فیشەرم ئۆپڵاینم هەیە باشە هەموو جۆرە باڵندەیە کاکە ڕێبە باشە هەموو جۆرە باڵندەیەک مادەم خۆت حەزلیانی باشە کاک هیلال کاک هیلال کاک سۆران کۆتێل هیچ وەڵامم مایتەوە کاکە هیلال گیان کاکە ڕێبە کاک سۆران جووتی غەندوری فیشەر کڕین نەخێر کاک هیلال فەرقی نییە فەرقی نییە ئێمەش باسی کۆکتێلەکەین باسی کۆکتێلەکەین هیچ ینی شتی وا نییە ئیلا پاک و تەمیزی کە زۆر زۆر گرنگە کاکە ڕێبە کاک سۆران جووتی خوێندەوەم شێرێکم وەڵامم مایتەوە کاک لاوە دوو ناری مێم تازە تولەکیان کردووە و لە قۆناغی ئیسراحەت نییە بۆ ئامادەکردن تۆزێ لەوانەیە دوا بکەی بەڵام جارێ زووە زۆر ئاساییە فریاکەوی بۆ قۆناغی جووتکردن ئاساییە یعنی بۆ قۆناغی ئامادەکردن ئەو کاتە پاکە مایکەکەمان کەوتە خوارەوە چی هیچ کێشەی نییە. کاک بی بڕواو بێت تێناگەم بەڕێزم چی لە نێرەکەم بکەم تا مێکە و بتسێنێ مەبەستەوێت چی لە نێرەکە بکەی بۆی مێکە بتسێنێت یەکەمە بێ نێرەکە و کێشەی نەبێت و لەک نەبێت ناوسکی پاک بێت چەور نەبێت تەمەنی زۆر زۆر نەبێت تەمەنی زۆر زۆر کەم نەبێت ئەو کاتە توانی ڤیتامین ئی بیتێ ڤیتامین ئی کاک پەژار کاک سۆران لەم لە کام page ە سەیری بکەم کاکە پەژار گیان ئەو بابەتانە هەمووی لە گۆگلە بینوسە ئەوەی کەم دەڵێم بینوسە ئەداتێ چکە زۆر بابەتم لە لە فەیسبوک بڵاوم کردوێتەوە لە تیکتۆک لە یوتوبیش زۆرم بڵاو کردوێتەوە کاک فەرمان علیکم سلام و رحمە اللە برکاته کاک خالید بەرزنجی سڵاو لە بەڕێزیشت زێبرا فول حەجم لە حەجمە هەردووکیان حەجمیان گەورە بێت یانی می بچوک بێت کاک خالید گیان ئەوە کەوتۆتە سەر تخماتی تەیرەکان ئێمە هەموو جارێ باسمان کردووە من ئەوانەی خۆم یا بەخێوکەرێک کە باڵندەکانی خۆی ناسێ پشتا و پشت باڵندەکانی ئەناسێ دائیمە کە. باڵندەیەک چ زێبرا بێ یا هەر شتێکی کەم بێ ئەوەی حەجمی زۆ زۆر گەورەیە ئەبێ دانەیەکی لێبەی لە خۆی بچووکتر بێت و ئەوەی بچووکە تۆزێ بچووکە دانەیەکی لێی لە خۆی گەورەتر بێ بە مەرجێک پشتاوپشتی ئەو تەیرانەش بزانی ئەوەی کە بچووکە بزانی کە جیناتی گەورەیە ئەوە خۆی زۆ زۆر گرنگە. بۆیە کێشە لە کوردستان هەمووی گەورە ئەکڕێت دوایی بێچووی گەورە زۆر ناگری ئەڵێ بەخوا ئەمە بێچووی گەورە نایەوە لەبەرەوەی لەبەرەوە پەیوەندی بە جیناتەوە هەیە. کاکە ڕێبە گیان وەڵامم مایتەوە وتم ئەوەی کە خۆت حەزت لێیەتی عەیبی نییە و زۆر زۆر باشە. کاک ڕێبەند ئازا سڵاو لە تۆش کاکە ڕێبەند گیان بەچکە زێبرایەکم تەمەنی پێنج مانگە کە بەری ماوە بێت چی بەمێ باشە کاکە ڕێبەند گیان ئەگەر بێچوویەک پێنج مانگ بێت و پەڕی کێشەی هەبێت نەقسی هەیە ئەو تەیرە باشترین شت ئەوەیە سابی ئەوی بۆ نمونە توانی تفتە و ترشە ئەمینەکانی بیتێ بی کۆمپلێکسی بیتێ مڵتی ڤیتامینی بیتێ ئەوانە باشە هەتاویش بامان شێوە باشە. کاک ڕێبەن ڕێبین سڵاو لە بەڕێزیشت میە کەناریەکم هەلانەی چنی پێنج هێلکەی کرد لەسەری نەنیشت دوای پوشی هێلانەی هەمووی لە دەر نا لەسەر هێلکەکانیش دانەنیشت باشە کێشە چیە کێشەکە ئەوەیە کە بە تەواوەتی ئەم تەیرە لە ناوەوە بە تەواوەتی ئامادە نەبووە پەلەی لێکراوە زوو هێلکەی کردووە ئەو کێشانەو توشە بێت بۆیە ئێمە ئەڵێین باڵندە ئەبێ لە قۆناغی ئامادەکردنا ئەوەی پێویستە بۆی بکەیت و تەمەنیشی بە شێوەیە بێ بتوانی بەبێ کێشە بەرهەمی لێ بگری و هەنێ مێژ هەیە ینی بەس زەحمەتە مێیەک پێنجێلکە بکا و نەکەوێ لەسەری ینی زۆر زەحمەتە ئەوە. کاکە ڕەوا کاک سۆران کامە جۆر سیلاک بۆ بێچوی خەندورە باشە بیتۆڤۆل کاکە ڕەوا بچۆرە ئەتەرنێتەوە ناوی هەموو جۆرەکان بنووسە ئەوەی کە هەیە کامی لامووی گرانترە بەڕاستی کە جیاوازەکەی زۆرە ئەوەی لامووی باشترێکە کاک محمد بەهادین کاک سۆران نێرێکی کەناریم هەیە پەنجەری جێی بریندار بووە دەنوکی لێ ئەیات خوێنی لێ دێنێ چی لێ بکەم ئەبێت بۆی ببەستی بە شتێک وای لێ بکەیت کە بە هەر شێوەی بێت دەنوکی لێ نایە یاخود بیخیتە شوێنێکی تاریکەوە ڕۆژی چەند سەعات چەند جارێک بەس ئەوەنە ڕووناکی بیکەیتە ڕووناکی و بۆی دان و ئاو بخوا و ئەوەنە بێچکەوە کێشەیە بەڕاستی. بەڵێ کاک بی وتمان خەتای ئەگەر بتەوێ ڤیتامین ئی. کاکە هیلال لە خزمەتتام ئێوە چاوی منن کاکە لاوێ و نالی کاک سۆران لە وەتسەپ جوابت نەبوو تێلم کرد بڕوا بێ کاکە لاوە ئاند نالی کێشەی من ئەوەیە لە ڕۆژێکا ئەمەنە نامە و ئەمەنە تەلەفۆن ئەکرێت جاری وایە شتی زەروری خۆم هەیە کە نایبینم یعنی وازانم کە چاوەڕێی شتێ بووم چاوەڕێ کە سەیرەکەم دوای ئەوە بە چەند ڕۆژێک لەوە پێش بۆم هاتوو نەشم بینیوە داوای لێبوردنەکەم سەرت خۆش بێ کاکە ڕێبەر کاکە حەمە سەعید کاک سۆران بادجێکی ئینگلیزیم هەیە نێرە ئەڵقەی 21 کێشەی نابێت بۆ تەڵقیح تەمەنی زۆر نییە کاکە حەمە 21 زۆر نییە نەکەر بۆ بادجی بۆ هەموو جۆرە باڵندەیەک بەڵام پرسیارەکە ئەوەیە ئایا لەو چەند ساڵەی پێشووترە چەند جار جووت کراوە لە ساڵێکا لای ئەو کەسەی لای بۆ چۆن خزمەتی کردووە چی یاوەتێ ئەمانە هەمووی دەوری هەیە من لای خۆم نۆزدەم هەیە جووتی ئەەکەم چکە ساڵی دوو جار جووتم کردووە کاک فەرمان جووتێ خورماخۆرم هەیە دوومە ئەبێت جووتم کردوون بەس نێرەکەی لێ دووری ئەکات بەس مێکە دەمانگەوە حازر نەبوو نیچیان حازر نەبوو کاکە فەرمان یەکیان حازر نەبووە بە تایبەتی دیارە مێکە حازر نەبووە ئەگەر حازر بێ اعتیادی جووتە بن کاک ئاریان سڵاو لە تۆش کاکە ئاریان گیان کاکە ڕەوا کاک سۆرانی بەڕێز دوکانە لە هەولێر هەیە بە ڕاستی لە تۆ کەس ناکەم کاکە ڕەوا گیان دوکانم لە هەولێر نییە بەداخەوە کاکە تەوای کاک سۆرانش پاڵیان چی بینێ باشە شاباڵیان لە لە تولەکە کە کە تەقین چی بینێ باشە؟ مەبەستە لەوەیە کە پەڕەکە دروست بووە کە ئەڵێی تەقی یاخود شاباڵی کە تیر شاباڵی تولەک بێت باشترین شتەوە حسابی تولەکی بۆ بکەیت چکە ئەوەی کە خۆراک و خۆراکی تەواوکەرە بۆ تولەک بۆ ئەوەیە پەڕی بەبێ کێشە و بە تەندروست بێتەوە. کاک گیلار ئەڵێ کاک کاک سۆران شەوان گوڵکوژێنینەوە لە کۆکتێل ئاساییە کەوتۆتە سەرەوەی لە چ قۆناغێکە گەر لە قۆناغی جووتکردنا بێ وا باشترێکە گڵۆپێکی سفر داگیرسێ. کاک ڕێبەند دەڵێ زێبرا لە تەمەنی چەند مانگیا جووت کرێ باشە کاکە ڕێبەند گیان من زێبراکانی خۆم ئەوانەی کە هەمە لێرە هەموو ئاگادارن من پار لە مانگی دوانزە و یەکا جووتم کردوون ئەم ساڵیش هەر بە هەمان شێوە خۆ منیش ئەتوانم لە مانگی هەشت و نۆوە جووتی بکەم و هێلکەش بکەن بەڵام بڕوا بێ ئیسفادەی لێ ناکرێت یعنی کێشەت زۆرە بێت وازی لێ بێنە با لە سەرو نۆ مانگەوە بێت زۆر بە باشی سوودی لێ بینی. کاک خالید مامۆستا بۆ ئینتاج جووت حەجمیان گەورە بێت یا وەڵامم مایتەوە کاک خالید گیان کاک هیلال ئاسایە کە کاتی خەوتن گڵۆپ بکوژێننەوە لەسەر کۆکتێل هەموو کاتێک گڵۆپ وا بکوژێتەوە یەکسەر نەکوژێتەوە بە شێنەی بکوژێتەوە یاخۆ گڵۆپێکی سفر هەبێت کاک ئوسی زۆر سپاس کاکە لاوی ئوسبی وەنی مامۆستا گیان جووتێک کۆکتێلم هەیە سکیان شین بۆتەوە و نێرەکەش کۆتای برینێکی هەیە نازانم بەچی وای لێ هاتووە ئەبێ پیشانی یەکێکی بەی بزانی کێشەکە چییە چونکە من ناتوانم ئاوا پێو بڵێم بەڕاستیەوە کێشەیە چونکە هۆکار زۆرە و کەوتۆتە سەر ئەوەی کە ببینرێ و بزانێت کێشەکەی چییە کاک ڕاستی سامی علیکم سلام سەر چاو زۆر سپاس ئێستادا ڤیتامین باشە بۆ زێبرا و گۆڵدن بە دڵنیاییەوە گۆڵدن نییە نا لەسەری تۆزێک ڕوونکردنەوە بۆ بدەیت کاکە ڕاستی گیان ئەگەر لە تیکتۆک وابزانم ڤیدۆم کردووە پەیوەندی بە چیەوەیە ڤیتامین هەموو کاتێک باشە بۆ باڵندە هەموو کاتێک ینی شتێک ئێمەی بیستین زۆر کەس ئێڵێ ڤیتامین مڵتی ڤیتامین بەس کەوتۆتە سەرەوەی چ جۆریکی تێ باسی گۆڵدنیشمان کردووە لە فەیسبووکیش باسمان کردووە ئەگەر بنووسی گۆڵدێن فینش با بڵێین ئەمەوە ناو یاخۆ گۆڵد ئەمەدینە زانیاری تەواوەتیمان لەسەر بڵاو کردوێتەوە کاک شاد بڕوا سڵاو لە بەڕێزیشت کەناریەکانم تووشی سنگتیژی بوون ناوسکیان و دەماری لە سنوور دروست دەکات لە عیلاج چییە کاک شاد بڕوا من ناتوانم ئێستا بڵێم ئەوەی ئەوەی بەرێ ئەوە کێشەیە بەڕاستی کێشەیەکی گەورەشە پەیوەندی بە خۆراکەوە هەیە خۆراک خۆراکی تەواوکەر زیاترەوە پەیوەندی بەوە هەیە چونکە خۆراک هەموو باڵندەیەک یاخود ئاوەکەیت یاخود ینی کێشەیە ئەوە بەڕاستی ئەبێ ببینرێت ئەوە بیبە بۆی چێک بۆ سەیرکات بزانی کێشەکەی چییە چونکە من ناتوانم ئاوا پێو بڵێم کاک سالار سڵاو لە بەڕێزیشی لە سادا بۆ نێری بووکە سوورە و مێ بێ بدرێ و ئامادەبوون و جووتکردن کاکە سالار گیان بنووسە قۆناغی ئامادەکردن خۆراک و خۆراکی تەواوکەر لە قۆناغی ئامادەکردنی باڵندەیە لە گۆگلە بابەتمان زۆر بە چڕوپڕی بڵاو کردوێتەوە لەسەری. کاک ڕەوا برا گیان ڕەحمە من لە خزمەتام کاکە ڕەوا گیان ڕەحمە لە دایک و باوکی ئێوەش ئەوەی بەم کرێ لە خزمەتتانام کاکە لاوێ کەناریەکانم چەورن لە قۆناغی ئامادەکردن سریلاکەیان نەخێر کاکە لاوی گیان سریلاکەکە من نازانم چ جۆرە سریلاکێکی تێ چونکە لە قۆناغی پشووە چەند چەور بێت کێشەی نییە بەڵام ئەبێ بزانی بەچی چەور بووە ئێمە باسمان کردو ئێمە زانین تێرەکانی خۆمان لە قۆناغی ئامادەکردنا بەچی چەورە بێ ئەوەی ئەی نییە چونکە تا چەو ئێمە بە سەرما ڕایانەیەنین بەڵام لە دوای ئەوەی کە ئیزانین مەسەن بڵێنی خێنە قۆنادی قۆناغی ئامادەکردنەوە لەو چوار هەفتە بۆ شەش هەفتەیە ئەتوانی ئەو چەوریە دابەزێنی ئەو هۆکارە خۆی گرنگ هۆکارە هۆکاری چەوریەکەی چییە؟ کاکە باوان جووتێ کۆکتێلم کڕیوە هیچ ناخوێنێ کاکە باوان لەسەری بوەستە گەر نێر و مێ بنەبێ نێرەکە بخوێنێ بەڵام ئەرێ لەکسەر کە بەیەکەوە بن نێرەکە کەمە خوێنێ کاکە ڕەوا خالید برام جووتێ غەندورم هەیە لە هێلانەن دەرەوە بەس بۆ خواردن یەکسەر ڕائەکەنەوە ژوورەوە زۆر جار غەندور ئەوەی هەیە ینی ڕاتۆ بەو هێلانەیە ئاساییە ئەوە گرنگ ئەوەیە نێر و مێ بن. ئەگەر پوش بەرن ترە بێ هێلکەش بکەن. کاک فەرمان جەبار کاک سۆران مێیە کەناری جووت بوونی بۆ ئەکات بەس کە لە ئەچێت خۆی دوور ئەخاتەوە ئەگەر لە حاڵەتێکا دڵنیابی لەوەی نێرەکە خۆی دوور ئەخاتەوە نێرەکەی بۆ بگۆڕە چونکە مێکەوە حازرە ئەگەر بەو شێوەیە بێت نێرەکەوە مێکەوە حازرە و نێرەکەوە حازر نییە کاکە لاوێ کاک سۆران یەکم هەیە کەناری زەردم وێت ئەتوانی بۆم بێنیت لەو بۆ تێلم کردبووم لە وەڵی کاکە لایێ جاری پێشوو شتی زۆر جوانە مێنا بۆ زەرد ئێستا لەم کاتا زەحمەتە بەخوا ئیتر چکە زۆربەی بەخێوکەری تر تێرەکانی ئاماداکە زۆربەی بەخێوکەر ئەوەی شتی باش و چاک بێت کاک USVTS مامۆستا گیان بەیانی دوکانت هەیە تەیرەکانم بێنم بۆلات من لە کوردستان نیم بەداخەوە بەس کا عوسمان و کاک ڕزگاری کیان لەوێن لە خزمەتام لە کاتژمێر دەی بەیانی تا یانزەی شەو. KHKH کۆکتێل بێ جووت بوون هێلکە ئەکات مێکان بەڵێ بەبێ نێریش هێلکە ئەکات بەڵام ئەوەیە تەلقیح نابێ کاک حەمە بلاک کاک سۆران باشی زۆر سپاس دەکەم من غەندورم هەیە بای هەیە بایی چەند چەند ملیمە چۆن بەکاردێ شەوان وکوتم کاردینال لە کاتژمێر دەی بەیانی تا یانزەی شەو هەیە مڵتی ڤیتامینیش کەوتوتە سەرەوە جۆرەی کە ئیتێ چ جۆریکی ئیتێ لە خزمەتتانام کاکە سالار گیان لیرە یەک جووت غەندورم هەیە دایک و باوکی نرخی دە وەرەقەیە چوار بەچکە جووتی بەم بە چەند باشە من نازانم نرخ بەخوا بەداخەوە من نرخ نازانم بەڕاستی خۆت گرنگەوەی تۆ ئەم تێرانە لای خۆت چەند ئەهێنێت خۆت ئەبێ بیزانی کاک سینە فیلم کاک سۆران فندسێکم هەیە هەر خۆی گرد دەکاتەوە دەخەوێت نوی توکی خۆشی لێ کردۆتەوە پیشانی یەکیکی بەوە کێشەیەکی یە گەر یاخود ئەسپی نەبێت کێشەیەکی هەیە پیشانی یەکێکی بە بۆی بزانی کێشەکەی چیە چونکە ئەوە کێشەیە من ناتوانم لە خۆمەوە بڵێم ئەوەی بەرێ کاک هێرد ئۆف ئیرۆن دەربارەی بەخێوکردنی قاز یان قەل کامیان قایمتر و باشترە بۆ فرۆشتن؟ قەل زیاتر خەر ڕەغبەتی لەسەرە قازیش هەر خەڵک ئەیخوات کامیانە پێ خۆشتە خۆت حەزێ لە کامیانە حەزێ لە گۆشتی قازە یا لە گۆشتی قەل ئەوان ڕابگرە کاک شاد بڕوا بردم بۆ کاردیناڵ کاک ڕزگاری لێبوو تایلوسینی دامێ پێنج ڕۆژ دامێ فەرقیان نەکرد کاکە شاد گیان بچۆ بۆ کاردیناڵ مادەم چویت و تایلۆسینیان ناویتە تێ بچۆ بۆ ئەوێ بەس لەیەوە تەلەفۆنێکم بۆ بکە بڵێ لە یوتوب قسەم لەگەڵا کردووی پێیان دەڵێم شتێکە بەنێ ئەوان ئیسفادەی لێ بکە ئیشەڵا چکۆ بۆ پێنج شەش نەخۆشی ئەبێت ئەوی کەیان کەیڵێم وەی تایلۆسین زیاتر لەسەر ئیلتیهابات ئیشەکات لەگەڵ جیازی تەنەفوسی. کاک پەژار کاک سۆران بۆم نادۆزیتەوە ڤیدۆکان دۆزیەتەوە نا ڤیدۆکان بکوت دەست خۆش کاک هێرد ئۆف ئیرۆن ئەبێ بیدۆزیتەوە چکە هەیە من خۆشم هەر زۆر جار بابەتەکانی خۆم هەروە ئەدۆزمەوە بە کیبۆردی کوردی بینوسە چکەمووی بە کوردی نووسراوە کە یەچ کە یەچ کۆتێلەکەم بێ بێ جووت بوون هێلکەی کردووە چی لێ چ هێلکەکان هیچ ئیسفادەی نیە مەگەر وازی لێ بێنی لەسەری بکەوێ بۆ هێلکەی کە نەکاتەوە بەو زوانە کاک فەرمان کاک سۆران نێرەکە پار ئینتاجی زۆری بە باس زۆری یا بەس مێکی بۆ کڕیوە ناڵێم ناڵێم کێشەیە نازانم کاک فەرمان پێشتر پرسیارەکەەوە بوو تێ نێرەکە ناچێ ناچێ بەلایە بەخوا بیرم نەماوە کاک ئەحمەد سامان مامۆسا ئەگەر پلەی گەرما بۆ ئەبێ بۆ جووت بەڵێ شانزە پلەی سەدی باشترین پلەیە بۆ پلەیە بۆ جووتکردن کاک حەمە بلاک کاک سۆران ئاخر چی جۆرێک هەیە کەی ئەکرێ ئەگە مەبەستە مڵتی ڤیتامین بێ بای 3000 کڕی بەشی دو لیتر ئاوەکە شتی باش. کاک سین سینە فیلم ئێگەر تەیر سەرمای بوو چی لێ بکەین باشە یان چی بدەینێ ئەگەر تەیرێک سەرمای بوو بوو ئەو کاتە لە سەرەتاوە زانی و چای گوڵە بەیبوون باشترین شتە هەر لە گۆگل بنووسە چای گوڵە بەیبوون بۆ باڵندە بە ڤیدیۆ بۆ هەموو شتێ بۆ هەموو با بڵین هەموو قۆناغەکانیم باس کردووە کە چۆن ئامادەیەکەیت و چەنیشی ئەیتێ و چۆنیش ئەیتێ کاک ئارمەند ئارام بژی گوڵ زۆر سپاس کاک ئارمەند گیان کاک سەروەت قەهر ڕێز و سڵاو ڕێز و سڵاو بە تۆش کاکە سەروەت گیان تۆ چای منی مامۆستا سیلاکی خۆت بەکاردێنم ئەگەر مەبەستێ بلانکۆ بێ بەکاری بێنی بلانکۆ چەوری ناکا کاک سەروەت بلانکۆ نابێت چەوریکە ئەو چەورکردنەی بلانکۆ چەوری ئەو ئەوە نییە تەیرەکە تەلقیح نەکات ناوسکی پڕەکاتەوە سافی ئەکات. کاک ئەرمەند سوپاس دەکەم کاک شاد زۆر سپاس کە من لە خزمەتانم کاک ئەحمەد سەرێ خۆش بێت کاک داستان ڕەفیق کاک سۆنان کەناریەکانم یەکەم جار بوو جووت بکرێن هێلکەی تەلقیح نەکرد ئایا هێلانەکەی بۆ لێ بکەمەوە یان چی بکەم نەبێت ئەگەر یەکەم جار بۆ تەلقیحی نەکردووە وازی لێ بێنە بێم باسمان کردووە ئەگە ڤیدۆکە لە ڤیددیویەکی کەشتان بۆ دابەزێنم چکەمە زۆر گرنگەم پرسیارە وازی لێ بێنە با مێکە بکەوێت تا مێکە لە سەریلکە ئەکەوێت تۆ ڤیتامین ئینە ئی بە بەنێرەکە هەوڵ بە جیاشی کەیتەوە بۆی گەرم بێت پڕ ببێت دوای ئەوە بێ ڕۆژی یەک سەعات بەس بەیانیان زوو بیخەیتە لای بۆ کاتژمێرێک و لای بەری هەموو ڕۆژێک دووبارەیەکەیتەوە سێت ئەمە هەتا مێکەیە کە مێلکاکە ئەنجا بەجێ هێڵی بۆی ئەو تۆوێک ئەگەر ئەو نێرە تۆی زەعیف بێت بۆی تۆیی بەهێز بێت کاک ڕێبەند ئازاد ئەگەر بتەوێت جیا بکەیتەوە جووت نەبن لە کرێت کولانە لە بیت قەفەزی جیابن هەموو کاتێ کاکە ڕێبەند کێشە لەوایە کە باڵندەیەک جووتێ کرد باڵندەکە جووتێ کرد جیاکردنەوەی دوایەوە زەحمەتە یاخود یەلکەی کرد بتەوێت جاری کە بەسەم بڵین جیان کەیتەوە زەحمەتە چکە لەوانەیە مێکە بێت بە تەنیا یەلکە بکاتەوە کاک کوێڕۆ ئیلا گەریکە لی بزانێت بە سەیرکردن بزانێتە مێکە سێ چوار ڕۆژی کێلکە ئەکات بیخاتەوە لای نێرەکە کاک خۆی دایمە جیاکردنەوە باشترێکە چونکە ئەو کاتە ڤیتامین ئی بە نێرەکە ئەگەر مەبەستە بێ مێکە کێشەیە بێت ئی بە مێکە کاک کوێرۆ ئەفسانە علیکم سلام و رحمة الله برکاته غەندورێکی ماڵی جووت بکەی لەگەڵ کێوی غەندورە ماڵیەکە کێوی دەبێت کەوتۆتە سەرەوە زۆر جار ئەگەر مێ بێت مێت غەریزەیەکی تیا لەوانەیە ماڵیە بێ بەس دەنوک بگرێت جار جار ئەوە ناتوانم من وەڵام بکەوتۆتە سەر باڵندەکە جاری وایە بە ماڵیە منێتەوە جاری وایە ماڵیە دەنوکە گرێت چکە ئەو کاتە بەرگری لە خۆی یا لە هێلانەکە یا لەوەی کە لەگەڵ یایەتی ئەیکات کاک دابان مامۆستا ڤیتامین دی سری کێشەی نییە نێرەکەش بیخوان نەخێر هیچ کێشەی نییە و زۆر باشیشە من ئێستا خۆم لە قۆناغی ئامادەکردنی باڵندەکانی خۆمام زۆر جار ئی ئێم بە نێرەکەمیەکان دی سری ژێم بە مێکان دی سریێم بە نێرەکان ئی ژێم بە مێکان زۆر ئاساییە چکە هەردووکی ئەی دی سری ئی تایە ڕێژەکانیان زیاترێکە یەکیان کەمترێکە بە پێی ئەوە. کاک لاوێ سەرکەوتوبی زۆر سپاس کاک سەروەت قاهر مامۆستا پەیوەندی هەیە لە نێوان کەمی کالیسیۆم و کەپس کیسی چەوری لە باڵندەیە مەبەست لە کیسی چەوری چییە ئەو کیسەی کە دروست دەبێت وکو چەوری دێت بە هیچ شێوەیە پەیوەندی بەوەوە نییە باشترین بەڵگەشەوەی تۆ سە تەیر هەیە بۆ نمونە من سە تەیرم هەبووە لەو سە تەیرە هەمووی وکو یەک کالیسیۆمی وەرگرتووە هەمووی وەکو یەک خۆراکەکانی وابووە تەیرێک وای لێت دوو تەیر وای لێت پەیوەندی نیە و پەیوەندی بە جینات و ئەوەی جووتکردنەکەیەوەیە پەیوەندی بەوەیە دایمە پەڕی چڕ یعنی شیمل لە کەناریە لە تەیری کەشا حەجم گەورە جووتکردن دایمە و کێشانە ئەبێت. ئاک سڵاو لە مامۆسا کۆیی گیان چای منی مامۆسا گیان چاوەکەمی سڵاو لە تۆش مامۆسا گیان مامۆسا گیان مەسەلەی کیسی با بڵێن ئەو کیسە چەوری کە دروست دەبێت بە دڵنیایی پەیوەندی بە جووتکردنی ئینتنزیف و شیملەوە هەیە یعنی پەڕی کە ئەڵێن ئینتنزیف و شیمل خۆت ئەزانی بۆی چڕتر بۆ باس کەم مامۆستا کۆی تەمەنی چەکەرە بەخێوکەرە. بەتوانا بەڕێزەکان مامۆستا گیان بۆیە ئێمە هەموو کاتێک ئەڵین دوورکەوینەوە لە گەور یعنی حەجم زۆر گەور گەورەکردن بۆ نمونە بۆچی لە کلۆستەرە لە مۆزاییکە لەبەرەوەی ئێمە لە مۆزاییکە زۆر جار بەخێوکەر ئینتنزیف و شیملەکە نابینێ بە دڵنیاییش لە مۆزاییکە باسیشمان کردو ئەوە کە ئینتنزیف و شیمل هەیە ئەو جووتکردنە لە مۆزاییکە ئینتنزیف بە سەری تۆزێ باریکترێکە شیمل سەری پانتر و پەڕی هەستی پێکەی قەڵەوترێکە یعنی وەکو بە چاو کە سەیریەکەی ئەم جووتکردنە بێتە هۆکاری ئەوەی کە زۆر جا بەخێوکەرەکە نایبینێ وەکو کەناریەکانی بڵین کەناری سوور نییە کەناری زەرد یاخو کەناری با بڵین کلاسیک بە عام ئینتنزیف و شیملەکەی جیا ئەکەیتەوە ئەو کاتە ئەو چەوریە ئاخود ئەو پەڕە وەکو پەڕە وشک ئەبێتەوە یاخو وەکو لویەک دەرەکەوێت زیاتر پەیوەندی بەوە هەیە هەچ پرسیاریشکە بێ مامۆستا گیان لە خزمەتتام کاک حەمە بالاک بلاک مامۆستا ئیزعاج و ئەکەم نا من لە خزمەتام کاکە حەمە گیان حەزەکەی تام لای بە تا بەیانی پرسیارکە من لە خزمەتانە ئەکەم چۆنی خۆری هەیە ئیسی زۆر پوز هێلکەتە بۆ خۆیان کاکە حەمە ئەمووی بەسەر یەکەوە نووسیوە گە پرسیارەکە و دووبارەکەیتەوە مەمنونە بم چکە بەسەر یەکەوەیە ینی وشەکان بەیەکەوە نووساوە مەمنونتە بم ئەگەر پرسیارەکە بکەیتەوە کاکە حەمە بلاک من لە خزمەتە چەند پرسیاریشەکەی من لە خزمەتە کاک کورد ئەفسانە غەندورەکەم ماڵیە و بر لێ دەورێ ئەگەر پەڕوەرانەکەی تولەک بێت ئاساییە زۆر زۆر ئاساییە ئاسایی هەرچەنێک قۆناغەکەی ئاسایی نییە لەم کاتە بەڵام و نەخۆشی نییە حاڵەتێکە بەسەریایەت ئاساییە ئەوە کاک ئارمەندەرم لە زۆر سپاس دەکەم کاکە ئارمەند گیان کاک لاوێ مامۆستا تایلۆسین دێت بەکاربێم سین دەبێت بەکاربێنم بۆ مێکان دایمە تایلۆسین شتێکی باشە لەبەر خاڵی ڕەش لەبەر خاڵی ڕەش تایلۆسین پێش ئامادەکردن بیرێتێ شتێکی خراپ نییە و باشیشە کاک سەمبوڵ کەریم ئەڵێ هەردووکیان ماڵین مەبەست گەر غەندورەکان بێت ئاساییە ئەگەر مەبەست هەندێ جار لە جووتکردنی ماڵە چ وەڵای کاک سمبول کەریم با لە خۆم شت نەڵێم بیرم چۆ هەر لەسەر چی بوو پرسیارەکە پێشتر کاک خالید بەرزنجی مامۆستا چیلاکی چیلاک بۆ زێبرا لە کاتی هێلکەیان دانیت خراپ نییە کاکە خالید گیان زۆر زۆر ئاساییە من سریلاک لیان نابڕم لە تەیرەکانم یعنی کە سریلاک دائەنێم بۆ باڵندەکانی خۆم چ کەناری بێ چ نەیتێ زۆر جار ئەڵێن باشترێکە بەڵام بەڕوا بێ من هەریان نەمێ چکە بۆ بەرگریان لەبەر بەرگریان هەریان نەمێ و کێشەشم نەبووە لەگەڵیان کاک ڕێبەند ئازاد هیوای سەرکەوتنت بۆ دەخوازێ زۆر سپاس کاکە ڕێبەند گیان تۆ چاوی منی کاک کورد ئەفسانە سەر خۆش بێت کاک پەژار بەخوا ڤیدۆکەم بۆ نادۆزێتەوە. کاکە پەژار یاخود هەوڵێم ڤیدیۆیەک دائەنێم هەر ڤیدیۆیەک دائەنێم هەرچ کەسێک ئەو لینکانی نادۆزێتەوە بۆی بە کۆمێنت بۆیان دانێم بەسەر چاو دوایی کاک باوان فارۆق چمیوە یەک باشە بیانی بەڵام بۆ ئەوەی کەمی ڤیتامینی نەبێت کاکە باوان گیانەگە تۆ بتەوێت هیچ شتێکی کەی نەیتێ لە میوە زیاتر یا لە سەوزە زیاتر ئەتوانی ڕۆژانە بیکەی بە تەنەوە ڕۆژێ پارچەیەکی بچووک بیبەری شیرینی سەوزیان بیتێ ڕۆژێ سوور فەرق ناکە یا ڕۆژێ کەرەوزیان بەرێ ڕۆژێ کاویان بەرێ ڕۆژێ برۆکۆلیان بەرێ بەڵام مشکیلەکە وێن باڵندانەی ئێمە بەخێویەکەین بە گشتی سەوزەخۆری یعنی خۆراکی سەرەکیان سەوزە نییە بەڵام ئەتوانی بە ڕێژەی کەم ڕۆژانە بەتەنەوە هەر ڕۆژە و نوعێکی بیتێ مامۆستا کۆیی مامۆستا گیان چاوەکان ماچ دەکەم سوار من لە خزمەتان مامۆستا گیان تۆ چاوی منی بۆیە کیسەی چەوری و کەمی کالیسیۆمم کرد بێچووی ساڵی 2023 هەیە کێشەی نەبوو ئەم ساڵ دوای تولەک ئەو کێشە کیسەی هەیە بەڵێ کاک مامۆستا کۆیی ناڵێم خۆی کێشەکە لەوایە مامۆستا گیان زۆر جار ئێمە تەنانەت لە ئەنتنزیف و شێملیشا بۆ نمونە لە تەیرەکانی خۆمان من کە تۆ بەرەو حەجم گەورەییان ئەبەی کێشەی کەو بۆ دروست ئەبێ یا پەڕە یا کوێربوونە یاخود ئەو پەڕە کلکی زیا لە حەدی خۆی درێژە بەڵام زیاتر کاتێک خۆی کێشەکە بۆیە وتم مۆزایک لەبەرێ زانم تۆ مۆزایک ڕائەگری باوەڕ بێ لە مۆزایکیشا لە سە تا سەد انتنزیف و شیملەیە یعنی ئەگەر هەیە ها تۆ بە چاو سەیرەکەی تەیرێک خۆ بە دڵتا پڕە ئەوەیە یعنی ئەوە ئەنە لەکسەر شیملە ئەو تەیری کە تۆزێک دەنوکی باریکترێکە سەری باریکترێکە خۆی ڕەشێکترێکە کە بە چاو یعنی ئەیبینی ئەوە انتنزیفە خۆی ئەبێ ئاوا جووت بکرێت ئەگەری هەیە بڵێن ساڵی پار ئەوە نیە وەکو چاوی خۆ کە سەیری کردو تەیرەکان وابزان بابەتێکیشم داناوە لەژێر پەڕەکانی باڵی ژێریشەوەی کێشەکەەوە ئێستا مۆزایکم لەلانیە ئەژنا ڤیدۆمە کرد بەوە شەرعی بینیت کاک سۆزی گیان سڵاو لە بەڕێزیشت بێ زەحمەت بێزەحمەت بڵی بلبلی خورماخۆرن و مێی چۆن من لی نازانم بەداخەوە ئەوە بڕوا بێ هەر نازانم نێرومی چۆن جیاکرێتەوە نازانم کامە نێرە نازانم کامە میە بەداخەوە کاک عەبدولڕەحمان حوسین کاک سۆران کەناریەکم هەیە فول ئەخوێنێ بەس ترسی واتە کە کەسێک بە تەنیشتیا ئەڕوات یەکسەر ئەوەستێ و لە لە ماڵی شەوە بە شەوە ناخوێنێ چارەسەر چییە؟ هەوڵ بە لە قەفەزێکا داینێ بەس بەشی پێشەوەی کراوە بێت چواردەوری داخرا بێت لە شوێنێکیشا داینێ هاتوچۆی زۆر لەسەر بێ بۆی ڕابێت بەس ئەو حلە هەیە بەڵام ئەگەر بتەیە جووتیکەی ناچاری لە شوێنێکی بەرزا داینی کە هاتوچۆی زۆر لەسەر نەبێت. کاک کورد ئەفسانە ئاخر زۆری لێدەوەرێ لە سەرەتای زستانەوە تاکو ئێستا لە سەرەتای زستانەوە خۆی تولەک دوو مانگ بۆ سێ مانگی ئەوێ هەنێ جا زیاترێکیشە بەپێی با بڵێین باڵندەکە و ئەو کەش و هەوایی کە تایەتی ئەتوانی پیشانێکی کیژی بەی بزانی کێشەکەی چیە مویمەیە پەڕەکە بێتەوە ئەگەر بێتەوە کێشەی نییە کاک شارام سڵاو لە بەڕێزیشێ کۆکتێلم هەیە تەمەنی 25 ڕۆژە سێ سیداکی پێدەدەم چەند سیسی پێ بدەم باشە لەبەرەوەی تۆ سێژەم ئەیتێ سێژەم زۆر نییە ئەتوانی هەشت بۆ دە سیسی بەیتێ چکە ژەمەکانی کەمە ئەگەر باشتر کاتە هەبێت بیکەی بە پێنج ژەم شەش سیسی بیتێ باشترێکە یعنی کەم خۆری دایم خۆر کاک حەمە بلاک مامۆستا خەجاڵت نا من لە خزمەتام هەیە بەسەر ئەتسێ زۆریش بەس هێلکە ناکەن مێکە قەڵەوە تەواو کاکە حەمەوە تا خۆت ئەیزانی کێشەکەوەیە مێکە چەورە ئەبێت هەوڵ بەی ئەو چەوریە دابەزێنی کە چەوریەکەو دابەزان ئەو کاتە جوتی بکەیت و چکە کێشەیە ئەو نێرە هەمووی وزە و وزەی لێ ئەڕوا زانی چ وزە و توانایەک لەو نێرە ئەڕوا بەو تسینە کاک کورد سەرێ خۆش بێت من لە خزمەتام کاکە پژار گیان کاکە پژار یان حەز ئەکەیت ڤیدیۆی تەیرەکان بۆ ئەنێرم مامۆستا من لە خزمەتام کاکە پەژار گیان چی بەم کرێ لە خزمەتام کاک ڕیاڵ لیۆن سڵاو لە بەڕێزیشت کاک کورد ئەفسانە مامۆستا لەگەڵ ئەوەی لێ دەبێتەوە کلکی لێ دەبێتەوە ئەبێ کلکیشی لێ بێتەوە ئەگەر کلکی و باڵی لێ بۆ ینی تولەکیی سەرەکی پێڵین ئێمە یعنی تەرەوە تەواو چۆتە ناو قۆناغی تولەکی تەواوەتیە ئەگەر تەنها پەڕی وردەکانی لێ بێتەوە ئەمە پێڵین تولەکی کاتیە یاخود هۆکاریش زۆ زۆرە بۆ ئەوە ڤیدۆشمان بڵاو کرێتەوە هەوڵێم ئەم ڤیدیۆیانش لە یوتوب جارێکی کە بە شێوەیەکی کورتتر باسی بکەم. کاک ڕیاڵ لیۆن ئەڵێ کاک سۆران نیرومی یەکێت کود من نایزانم بەخوا کاکە ڕیاڵ ئیلا بێ بە دی ئێن ئەی وابزانم بە دی ئێن ئەی مامۆستا کۆیی مامۆستا دەستی ماندوون دەگوشم و سپاس و خۆشەویستمان منیش هەروەها مامۆستا گیان تۆ چاوی منی و هەموو کات لە خزمەتتام و خۆشحاڵ بووم کاکە لاوێ کاک سۆران ئاوی پرتەقاڵ بکەینە کانیانەوە هەفتەی جارێک کاکە لاوێ توانێت پرتەقاڵەکەی خۆی هەفت پرتەقاڵەکە خۆی بۆ دانێ ڕیشاڵەکانیشی تای خوا و باشتێکیشە هەر پرتەقاڵەکە خۆی بۆ دانێ کاک خالید بەرزنجی مامۆستا ماڵتی ڤیتامین پێستام لای خۆت بردم کەینە ئاو یان یان بە تۆزێ بیکەیتە ئاو باشترێکە بیکەیتە ئاو خۆی ئەگەر یەک کەوچکی چای پڕ کەوچکی چا بیکەرە دەبێ ئاوی 250ەکانەوە کە 500 ملیمیتایە. ئەتوانی هەفتەی بەلانی کەم و چوار ڕۆژیش بیانیتی کێشەی نییە. کاک عەبدولڕەحمان حسێن کاک سۆران ئان دوکانتان هەیە لە کەرکوکم بم حان سەردانێک بکەم کاک عەبدولڕەحمان گیان ئێمە جومعانی شەمانە لە خزمەتان بەس کێشەکەوەی من خۆم لە کوردستان نیم ئێستا حالیان لە کوردستان نیم بەداخەوە خۆشحاڵە بمەوە خەمە سەر سەرم کەی هاتمەوە ئەو خەمە سەر سەر و سەر چاوم کاک ڕیان لیۆن نێرومی لۆریکێت وەڵاممان نایەوە کاک شارام وەڵا هەموو جارێک سیانزە بۆ 14 سیسی دەخوا تاوەکو تێر دەبێ پێی دەدەم گرنگ ئەوەی تۆزێ بە شلی بۆی بگرەرەوە با خەست نەبێت چکە هەزمکردنی زۆر زۆرە ئەوە گرنگ ئەوەی کێشەشی نەبێت مادەم کێشەی نییە ترۆ خۆت باش دەیزانی کاک حەمە بلاک مێکە چۆن زەعیف بکەم بۆ مەمنون لە خزمەتتام هەوڵی ئەوە بەجارێ بزانە بەچی چەور بووە ئەو خواردنەی کە ئیتێ چ خواردنێکە چەوریەکە ئەوە لابەرە دووەمینی هەوڵ بە گەر بتوانی بەڕەڵایکەی زوو زوو بەڕەڵایکە لە ماڵە با بفڕێت و هیچیشی مەیەرێ بەس ئاوی بۆ دانێ یعنی چەند جارێک ئەگەر پێویستی کرد ڕۆژی چەند جارێ بەڕەڵایکەی باش نیشتە ئەوە کوچکە بەو فڕینە ئەو چەوریە ئەگۆڕێ بۆ وزە سیمبول کەریم وتم کۆکتێلی ماڵیم هەیە چۆن جووت نابن چۆن جووت ئەبن کێشەیە کاک سمبول گیان زۆر جار ماڵی کێشەیە بەڕاستی ئەو کێشەیە هەیە چکە لەگەڵ مرۆڤ ئاشنای مرۆڤ بووە لە سەرەتاوە ئەو تر جاری وایە نێرەکە یا جاری وایە مێکەیە زانە خەتاکە لە کامیانە بیگۆڕە بە تاکێکی کە زۆر کەس ئەو کێشەی هەیە کاک شاد بڕوا کەناری کلکی نەبێت یان چوز بێت بۆ تەڵقی کێشە دەبێت ئەگەر چوز بێت گرنگەوەی تۆزێک هاتبێت نێرکەوتووە نێرکەوتووە ئەلە لەکسەر ئەو بۆت بۆ هاوسەنگیەکەی پشت بە کلکی ئەبەستێت کە هاوسەنگە بێ و با بڵێین بۆ تەڵقیحکردنەکە من ناتوانم بڵێم نیەتی یاخود هەیەتی بەڵام هەی بێت باشترێک ئەگەر تۆزێ چوزیش بێت هەر باشە. کاک حەمە سەید دەڵێ بەڵێ شەوەفان تەیر چەورەکات بەڵێ بۆیە زۆر جار ئێمە کە تەیرێک زەعیفە بێت یاخود لاوازە بێت دەڵێین شەوەفانی بەرێ کاک خالید بەرزنجی کاک سۆران زۆر سپاس پێزان من لە خزمەتانام کاکە خالید بەرزنجی گیان کاک عەلی دەربەندی سڵاو لە بەڕێزیشت کاک عەلی گیان داوای لێبردنیشەکەم هەنێ لە هاوڕێیان کێنە لەبەرەی لە یوتوبە تازەین هەنێ هاوڕێی خۆشەویست کێتە ناوە هەمووتان خۆشەویستم بە دڵنیایی نایان ناسمەوە من داوای لێبوردنەکەم بەڕاست کاک لاوەند مامۆستا گیان کۆمێنتێکم کردووە لە سەروو سمبولەوە بەڵام هیچ هەرهێشت و بیرت چوو کاک لاوەند گیان بۆم بنووسەرەوە لێراوزان هیچ پرسیارێک نەماوە لە دوای تۆ ئێستا گە بیکەیتەوە داوای لێبوردنەکەم بیکەرەوە لە خزمەتە ئەگەر پرسیارەکەم بۆ بنووسیتەوە لە خزمەتە. کاک شارام کاک سۆران من کەناریەکی نێرم هەیە بەس کەرەوز و دەخوا لەگەڵ سێو و میوە و سەوزەی تر ناخوا سیوە ناخوا هیچ کێشە هەیە پێی نەدەم هیچ کێشەیەکی نییە هیچ کێشەیەکی نییە هەوڵ بە ئەوانی کەشی کەم بەرێ زۆری مێرێ کاک عەبدولڕەحمان کاک سۆران خۆت ئەزانی کەناریەکانی ئێرە زۆربەی لە نەوە یەت ئینجا ئەڵێن ئەو نەوعە ئێرانیە تۆوی نییە ڕاستە من نازانم کاک عەبدولڕەحمان با من لە خۆمەوە قسەیەک نەکەم من وەختی خۆی لە هەشتاکانە یەک تاکی نێری جوانم کڕی ئەو کاتە با بڵین لە یۆرکشایەرە چوو کە بیرم بیری لێ ئەکەمەوە ماوەی چوار ساڵ یا سێ ساڵ بوو زیاتر بوو کەمتر بوو بیرم نەماوە لام بوو ئەو تەیرە بەرەو فول بوونمە برد کە لەگەڵ خەریب و فولە بوو تولەکی ئەکرد چەند ساڵ چاوەڕێم کرد ئەو تەیرە هەر هەمان شێوە بوو هۆکارەکەی چی بوو نازانم بەڕاستی بەڵام من ناتوانم بوترێ ئەیرێتێ یان نایرێتێ من ئەوە نازانم بەس ئەوەنە ئەزانم ئەوان تەیر تێکەڵ ئەکەن یعنی جیناتەکان تێکەڵ ئەکەن جۆراوجۆر چونکە ئەوانیانەوێ بە تەیرێکی گەورە بگەن تێکەڵ یەکەن ینی گوێ نایانێ زۆر جارەی بینین تەیرێن بۆ لای ئێمە سەیریەکەی. بەش بە حاڵی خۆم نازانم جاری وایە من لە لالارگێت ئەچێت یاخود لە بۆسۆ ئەچێت یاخود لە یعنی نایزانی لەبەرەوەی تێکەڵ ئەکەن زۆر زۆر تێکەڵەکەن. کاک لاوەند مامۆستا گیان قۆناغی پشووی تێرەکانم دواخستووە بۆ مانگی دوانزە تا مانگی دووەوە لە مانگی دووەوە ئەیان خەینە قۆناغی ئامادەگای تا مانگی سێ و لە ئینتاج لێ ئەگرم کێشەی نابێت ئیشڵا نەخێر کێشەی نابێت کاک لاوەند بەڵام بە ڕای من لە کوردستان هەوڵ بەی لە دوای پانزەی دوانزەوە وردە وردە ئامادەیان کە تۆ تا ڕووناکی زیا ئەکەیت و پلەی گەرما بەرزەکەیتەوە و مانگێک یعنی مانگێکت ئەوێت یعنی تۆ ئەکەویتە ئەو کاتە ناوەڕاستی مانگی یەکەوە ئیتر ئەو کاتە نێرەکان ئینجایتر مێکان وردە وردە لە سەرەتای مانگی یەک تێر جووتکردن لە کوردستان شتێکی باشە کێشەی کوردستان لەوایە ئەگەر تۆ پشت بە ڕووناکی سروشتی و پلەی گەرمای سروشتی بەستی لە پڕ خۆمانی زانین لە مانگی چوارابێ بە هاوین جاری وایە بۆ دوو سێ هەفتە ئەگەری هەیە و تەیرە بکەوێتە تولەکەوە ئەگەری زۆرە بەس باشترین کات بەڕێی من یەکی دوو ئیتر باشە جووت بکرێت. کاک لاوێ ڕێد فاکتەرەکان نێرەکانیان پێش جووت بوون دەوری کۆمیان بکرێت کاکە لاوی گیان بە حیاتی پەڕیانم نەکردووە ئیلا هەنێ تەیر هەیە بە تایبەتی شیملەکان سەیرەکەی گونی بچکۆلەیە پەڕی زۆرە زۆر جار لە ئینتنزیفیشا تەیرێک وایە ینی خۆی با بڵێین بونیەی وایە گونی بچکۆلەیە لەو کاتە یاخود مێکە پەڕی زۆرە با بڵێین ئەتوانی بیبڕی بەڵام ئەلە لەکسەر بۆ کەناری ڕەنگ زۆر کەم ئەیەوێت کەوتۆتە سەر ئەوەی چەند پەڕی و گونی تەیرەکە چەنە. کاک نەجم الشمال کاک سۆران سڵاو سڵاو لە بەڕێزیشت لە کەرکوک و و خوێندنی بوکە سوورە چی پێ ئەوت لە کەرکوکەوە سڵاو لە تۆش لە بۆ هەموو هاوڕیانی کەرکوکیش دنی بوکە سوورە چی پێ ئەوترێت بە کوردی بەداخۆ کورد جارجار پێ ئەڵێن بتە و هەس هەسە وەکو بزاوی تکایە ناوی دەنگەکان زۆر سپاست دەکەم کاک نەجم گیان ئێمە وەختی خۆی کە سەرەتا هاتبوومەوە بە کوردستان شتی زۆر لە مێشکما بوو و بەڕاستیش بەو شێوەیە تێکەڵی بەخێوکەران نەبوو بووم لە کوردستان هەوڵمانا یەکەم جار ناوە کوردیەکان لە باڵندەکانی خۆمان بنین بۆ نمونە بوکە سوورە یاخۆ بە دووڕەگ ئەوترێ حەسون لە کوردستان بە تایبەتی لە سلێمانی نازانم لە هەولێر چی پێڵن خۆی پێی ئەوترێت دووڕەگی بوکە سوورە و کەناری خۆی بێ پێوترێت دووڕەگ بە هەمان شێوە دەنگیش مەغریب خۆیان فێری ئەکەن یاخود لە جەزائیر یاخود لە ئیسپانیا لە هەر وڵاتێ بێت چکە فێرکردن جیایە بۆ نمونە کەناری ڕووسی کەناری سلۆڤانی ئەمانە کەناریەک نین خوێندنەکەیان لە جیناتیانە هەبێت ئەمە فێر ئەکرێن بۆیە ئەو تەیرانە تا ئێستا لە جیهانا کەمن یا خەڵک ڕای ناگرێت چکە تۆ بێت فێریکەی ناگوازرێتەوە ئەم دەنگانە بۆ بێچوەکانیان لەبەرەوە هەچ تەیرێکی کەش بێت خۆت ئەیزانی زۆر جار گوێی بڵین تەیری ئەمانە لێرە من ئەوەی کە بیستومە بەخێوکەر ئەچێ مەسەن بڵین دەنگی ئەندەلیبی بۆ لێ ئەیا با بڵین کە پێڵێن ناختیگال یاخود دەنگی تەیری کە هەیە لێ ئەیا یاخود لە یوتوب هەیە سەوتی سروشتی باڵند بووکە سوورەکە خۆی سافە ئەوەی بۆ لێ ئەیا خۆش من ناز من ئەو ئەو ناوانە لەبەروی بەخێوکەری ئەوەش نەبووم بڕوا بێ نایزانم بەداخەوە تەنانەت ئەوەی کەش نازانم نەی مەغریب ئەزانم نەی جەزائیر ئەزانم نەی ئیسپانیا ئەزانم نەی ئێرەش ئەزانم بەڕاستی کاک لاوەند ئاخر مامۆستا من کێشەی شێی زۆرم هەیە لەبەر ئەوە بۆ مانگی سێ ئینتاجیان لێ وەرگرم کاکە لاوەند چاخۆ مەسەلەی شێ بێ خۆ لە مانگی سێ شێ زۆرترێکە لەبەروی باران ئەبارێت لە مانگی سێ بەڕاستی کێشەیە نی خۆت ئەزانی زۆر جا باران ئەبارێ لە مانگی سێ لەکسەر کێشە شێ زیاترێکە کاک ئازاد بەرزنجی سڵاو لە تۆش کاکە ئازاد گیان ئەسەد گیان باشی من زۆر سپاس جووتێک زێبرای حەجم گەورەم هەیە کەی کاتی جووت بوون و دروستە مەقسەدم چ کاتێک باشە و چ جۆرە خواردنێک باشە و زێبرا تێکەڵی گرنگ ئەوەیە. تێکەڵەیەک بێ لە چوار پێنج نوع هەرزن پێک هاتبێ کەتانی تیا بێت بیتێ زۆر زۆر باشە زایدەنەوەی تەمەنەکەیان گرنگ ئەوەیە تا تەمەنیان حەو هەشت مانگ بێت باشترە بۆ ئەوەی زیاتر سوودی لێ ئەبینی زیاتر بەرهەمەکانیش با بڵێین توخماتێکی باش دەرئەچێت ئەوە کەوتۆتە سەرەوەی شوێنەکەی خۆشت چۆن گونجاوە بۆ چ کاتێک گونجاوە کاک لاوێ کاک سۆران قەتع بوو جوابەکەم نەزانی. کاکە لاوێ گیان وتم کەوتۆتە سەرەوەی زۆر جار لە کەناری ڕەنگا کاتێک حەجم زۆر گەورە ئەبێ ها شیملەکە و با بڵێین ئەوەی شیملە کە پێی ئەوترێ باستێر لە لای خۆمان بە هەڵە زۆر زۆر ئەو پەڕی چڕە کە هەستەکەی گونی بچکۆلەیە و بە تەواوەتی دەرنەپەڕیوە لەو کاتا توانی تۆزێکی دەوروبەری پەڕەکەی ببڕی و باسیشمان کردوە چۆن پەڕەکەی ئەبڕێت ئەبێ وا بیبڕی گۆشتی سکی دانەک دەرنەکەوێت زایدەنەوەی لە هەنێ جار لە ئەنتنزیڤیشا ڕێ ئەکەوێت کە تەیرێک گونی بچکۆلەیە ئەویش هەنێ جار پێویست دەکات. کاک لاوەند مامۆستا ئەو شەوە داوام لێکردی چ ریشێ ئەو کەمارکەیەت خۆت وەڵی کاک لاوەند ئەو ڕۆژە ناردم بۆ برادەرێک دوای دوو سێ ڕۆژ پێی وتم وتی بەخوا من داوای شتی وام نەکردووە ئینی پێوتێت ترۆنیکی پێوتێت ترۆنیک لە هەمووی باشترێکە ترۆنیکە شتێکی وایە وەڵاوی لە ئەوروپای هەمووی باشە بەیانی ئەگەر تەلەفۆنم بۆ بکەی زۆر زۆر مەمنون دەبم بەیانی کاکە لاون پ جار بیکە من هەر لە خزمەتە ئەوەیە زۆر جار کاچمە ناو تێرەکان و تەلەفۆن ناکەم من ببینم کەسێک دووسێ جار تەلەفۆنی کردبێت دەڵم دیارە شتێکی زەرورە بۆم کە بەسەر چاو بەیانیەوەی خۆم هەرچەنە منەوەی خۆم دەرنێناوە تا ئێستا بەڵام بەسەرەوە دوو چاو بیکە لە دەرەوەیە پێت ئەڵێم کامە بکڕی لە هەمووی باشترێکە کاک عەبدولڕەحمان حسێن کاک سۆران هیچ جۆرە خواردنێک هەیە کەوا لە نەقسی درێژتر بێ لە کاتی خوێندن شتی وا نییە کاک عەبدولڕەحمانەوە پەیوەندی بە جیناتەوە هەیە زۆر جا بە فێرکردنیش کە فێری بکەی کە گوێی لە دەنگی تەیر بێت کە تەمەنی تا سێ مانگی کاک ژیار تێرولحوبم هەیە کێلکەی کرد نەمان دوای هێلکە نەکاتەوە ئەگەر مەبەس لەوانەیە دوای ئەگەر ئەو هێلکەی پیس بوو بێ لەوانەیە هەفتەیە دە ڕۆژ دوو هەفتە بە پێی ئەوەی چەند گەرای نزیک بێت ئەو تەیرا چەند خزمەتی هەبێت سەرت خۆش بێ کاکە لاوێ کاک بۆس سڵاو لە بەڕێزیشت خوات لێبێ سڵاوی سڵاوی خواش لە تۆش کاکە بۆزجان هێلکە چۆن بەم بە تەیرەکانم مەبەست هێلکەی کوڵاوە ئەبێ بە باشی بیکوڵێنی هەوڵیش بە ئەوەنەیان بۆ دانی کە لە ماوەیەکی کەما بیخۆ چونکە هێلکە زۆر زۆر تێگەچێ کاک لاوەند نامەکەم ناردووە لە واتساپ مامۆستا گیان قوربانی تۆم من لە خزمەتام کاکە لاوەند گیان. کاکە پاوە پاوە سڵاو لە مامۆستا سڵاو لە تۆش کاکە پاوە پاوە گیان چاوە ماچەکەم کاک عەبدولڕەحمان حوسێن ئەوەیە لەحن تەواو بکە ئەوەی لەحنی زۆری هەمووی تەواو ناکە وابزانم هەمووی ترسەوە کاک عەبدولڕەحمان و کوتمە بێ فێری بکەیت ئیلا بێ بۆی لێ بێ ئەو سەوتەی بەس گوێی لەوە بێت و بۆی لێ بیت ئەوەی من بیزانم فێری ئەکەیت ئەبێ گوێی لێ بێت. کاک ژیار مەبەستم ئەوەیە کەی کردووە تەواو بوو دووبارەی کەی ئەکاتەوە. ئەگەر مەبەست ئەوەیە هێلکەکەی کردووە و بێچووی هەڵێناوە ئیتر لە 25 بۆ 26 ڕۆژ ئەبێ بیکاتەوە زیاتر کەمتر کاک ئازاد بەرزنجی مامۆستا زێبرای من تازەی دایک و دایکەوە باشە شوێنێک بەس مانگی چەند هەتا چەند کاتی هێلکەکردنیانە پەیوەندی بەوەی کاک ئەسەد باسمان کردووە بۆ خۆت چۆن گونجاوە سە من پار دەرەوەم لە مانگی دوا دەسم پێکرد چ بۆ کەناریەکان چ بۆ بڵاوم کردەوە ڤیدۆ بەس لەبەر ئەوەی گەراجە و کەپسە و. بە حساب ئەم ساڵ بەتەما بووم چاکی کەم ڕێنەکەوت لەبەرەوەی هاتمەوە بۆ کوردستان و ئەوە دووجا سەفەرم کرد ڕۆشت نەمانتوانی ئەوە بکەین ئێستا تێگەیشتم لە مانگی چوارە یاخود ناوەڕاستی مانگی چوارەی تر کە ڕۆژ هەڵێ ڕۆژی ئێرە زۆر بەقوەتە ینی تیژ ینی هەڵیە دیتە زۆر زۆر گەرمە ناچارم زووتر دەست پێ بکەم بۆی ئەو کاتە ئەوێ زۆر زۆر گەرمە بێت بۆی کوپارم لێنێت یعنی مەبەستم ئەوەیە شوێنەکەی خۆت بڕیار ئەیا و چۆن بۆت ئەگونجێنرێت ئەمەش کاریگەری هەیە بۆ نمونە تۆ نەتوانیت لە مانگی دوا یا لە مانگی سێ زۆ زۆر گەرم بیا لە چوارە با بڵین زۆ زۆر گەرم بیالیتر لە دوای چوارەوە وا باشتێکە زووتر دەست پێ بکرێت. بەڕێزان ئەگەر هیچ پرسیارێک نەمابێت من چکە هیچ پرسیار نەما هیوادارین توانی بێتمان سوودێ بگەێنین هەچ کەم و کوڕێکی ژە بوو بێت ئێمە داوای لێبوردنەکەین یا هەچ پرسیارێکمان نەبینی بێت ئێوە چاوی منن هیوادارم هەمیشە باڵندەکانتان لەش ساغ و تەندروست بێت بە دڵنیایی خۆشتان ئێوە چاوی منن کاتێکی خۆش سپاس بۆ ئێوەش کاکە ئەسەد گیان کاتێکی خۆش خواتان لەگەڵ.